پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرموێ درۆکردن بەرەو فجور و خراپەکاری ئەتان با، فجور و خراپەکاریش بەرەو ئاگر ئەتان با. وەڕوا لە حەدیثێکا ئەفەرمێ إن الرجل لا يصدق ويتحرى لا يكذب ويتحرى الكذب حتى يكتب عند الله كذابا. کابرا درۆکا و درۆکا و بەدوای درۆ ئەگەڕێ تا ئەوەندە لای خوا بە درۆزنە نووسرێ. دووبارەی کەم و تا ئەوەندە لای خوا بە درۆزن ئەنووسرێ. ئەم زۆر گەورەیە ئەم قسە. یعنی لای خوا تۆ بە درۆزن بناسرێی؟ ئێ بۆ؟ لەبەرەوەی دو کابرا درۆ زۆرەکە. بە تایبەتی ئێستا سۆشیال میدیا بڵاو بۆتەوە. الله ئەکبەر درۆ لە سۆشیال میدیا ئەکرێ. الله ئەکبەر والله وبالله وتالله. درۆکانی ناو سۆشیال میدیا و ناو عالەمی ئەمڕۆ بە گشتی ئەوەندە زۆرن هێشتا بەراورد ناکرێن بە ڕاستیەکانی ناو سۆشیال میدیا و ناو جیهانی خەڵکی ئەم زەمانە. هەر ژیان بریتیە لە درۆکردن. ئێ کابرا کچە و خۆی کردو بە کچ و کوڕە، کوڕە خۆی کردو بە کوڕ و کچە، ئەڵێ وام وانییە، وێنەی سفرەیەک دانا و ژیانێکی خۆش و درۆشە، بزگەیەک لە وێنەکەی و ژیانی کاولە و پڕێتی لە گریان و خەم، مکیاجێکی داوە خۆی کردو بە شاجوان، کەچی تەماشا ئەکەی ئەوەی جوانی بێ پێوەی نییە. وەرن بۆ ژیانی واقعی خۆمان، کابرا تەماشاکی خۆی کردوتە مسلمانێکی پاک و ساغ و ڕێک و پێک، تەماشاکی دڵێکی کاول خاڵی یا جلوبەرگێکی شەرعیدا لە پۆشی و ئافرەتێکە خۆی کردو بە مسلمان، دڵێکی بەتاڵ و خاڵی، ناوێکی لە خۆی ناوە، بەو ناوە خەڵک ڕاوەکە، بەڵام حەقیقەتێکی باتڵ و پوچ و بەتاڵ. ئەوی تر ئیدعای قەومایەتیەکە و کوردایەتیەکە و نەتەوایەتیەکە، ئەوەی کورد و قەومایەتی بە هەر بەوەوە نییە. درۆ ئەوەندە زۆر بۆ چاو هەڵەبڕی درۆوە بینی، سەرەکەی تەخوارە درۆوە بینی. خۆی تر یاخوا کاتی انتخابات نەیە. الله ئەکبەر لەو هەموو درۆ ئەکرێ. واللهی خوا زۆر بەڕەحمە بەردمان بەسەر نابەرێن لە کاتی انتخاباتە. ئەم هەموو درۆ لەکوێ ئەهێنن، چۆن ئەیکەن؟ ئەو خەڵکە نییە ئەوەندە جا ئینسان کاتێک کە درۆ زۆر ببیسێ قەناعەتەکە باوەڕەکە، جارێک دوان سیان درۆیەکی بیستە وازانی ڕاستیە. ئەوەندە درۆی بۆ کرێ ڵێ خوا گیان انتخابات تەواو بێ، دەی بەشک و کوردستانمان لێ ببێتە دوبەی. انتخابات تەواوە و هەر کاولبۆکەی پێش انتخاباتەکەی و هیچ نەگۆڕاوە، هەمووی لە شوێن خۆی ماوەتەوە. ئەمە ناوی نەفرەتی لەسەرە. خۆ درۆکردن هەروە بەلاش نییە، قسە هەژارە، هەموو کەسێ پێی ئەوێرێ، بەڵام نەفرەتی خوا ژا بە دوایەوە. نەفرەتی خوا بەکە مەزانن. نەفرەتی خوا یعنی دوورکەوتنەوە لە ڕەحمەتی خوا، قوڕ بەسەرەوەی لە ڕەحمەتی خوا دوورکەوێتەوە. ئینسان ئەبێ لە درۆ دوورکەوێتەوە.